إلى يوم الدين أما بعد السلام علیکم و رحمة اللە و برکاته. سڵاوی خوای گەورە لە هەموو لایەکتان بێت. خوای گەورە ئەم کۆبوونەوەمان بکاتە مایەی خێر بۆ هەموو لایەکمان ان شاء اللە. تاعەت و عیبادەتی مانگی ڕەمەزانی پیرۆز لە هەموو لایەکمان وەربگرێ ان شاء اللە. مەعلومی جەنابتانە لە مەجلیسێکی ئەم مەجلیسە مەجلیسی خوای پەروەردگارە چونکە ئەهلی قورئان ئەهلی خوان بۆیە ئەم مەجلیسە موبارەکانە بە ئومێدی ئەوەین خوای گەورە قەڵەمی عەفو بگرێتە سەر تاوان و گوناحی هەموو لایەکمان ان شاء اللە. من لێرەوە بەخێرهاتنی ئەو میوانە بەرێز و ئازیز و خۆشەویستانە دەکەین بە ناوی هەمووتانەوە، بە ناوی خەڵکی شاری کفرییەوە، بە ناوی مامۆستایانی ئایینەوە، بە ناوی مزگەوتەکەمانەوە و بە ناوی هەموو مزگەوتەکانی شاری کفری. یاخوا بەخێر بێن سەرچاومان. بەڕاستی چاو و دڵی ئێمەتان ڕووناک کردەوە، چونکە لەگەڵ خۆتانا کەلامی خواتان هێناوە بۆ ئێمە. ئەمە گەورەترین و چاکترین و باشترین خەڵاتە بۆ ئێمە، بۆ شارەکەی ئێمە، چونکە خەڵاتێک باشە کە خوا بینێرێ، کە خوا بیدا پێمان. بۆیە حەزمان کرد ئێمەش وەک شارەکانی تر لە خزمەتی قورئانا بین، مانگی قورئانە بیکەینە بەهاری دڵەکانمان. بۆیە من لە پێشەکیدا ئەوە دەڵێم، دووبارە و سێبارە دەڵێم بەخێرهاتنتان دەکەین، یاخوا بەخێر بێن. بۆی کاتەکە زۆر نەبا قسە و باسەکان جێ دەهێلم بۆ مامۆستا و باوک و ئەزیزی خۆشەویستمان مامۆستا مەلا تەها، باقیەکەی دەهێلین بۆ ئەو، ئەو باسی دەکات و ئێمە بەس ئەوە دەڵێین یاخوا بەخێر بێن بەسەر چاومان. جەنابی قایمقامش بەخێرهاتنی جەنابتانی کردووە، بەڵام ئەمڕۆ لەیرە نەبووە، لەیرە بوایە هات، چونکە سەفەری سلێمانی بووە، بەناوی ئیدارەی شارەوە بەخێرهاتنی ئێوەی کردووە، بەتایبەتی بە منی ڕاگەیاندووە، تەلەفۆنی کردووە، ئاگاداری کردینێتەوە، خوای گەورە پاداشتی خێرخوازان، ئەوەی کە یارمەتی داوین و پاداشتی ئەو برا پۆلیسانە، ئەو برا ئاسایشانە، ئەو برا. ئازیزانەی کەوا لەگەڵمان هەتا تەواو دەبێت وە خێری ئێوەش بنوسێ ان شاءاللە. السلام علیکم ورحمە اللە وبرکاته.